ولسبارت با آماده کاریکانی جشن لاپارسگاکانی هولیرو دوهک لا استودیو برز نبس عبدالحمیم قائم قضایی ناوندی هولیر و هروها لا دوهکی شوا برز جهور علی قائم قضایی ناوندی دوهک لا آکری ولا گلمان دا پیگو گفتوگان لا گلدکین سبارت با آماده کاریکان سرطا دشملای برز نبس عبدالحمید بخیر من سواس با آماده بونت ایو آماده کاری کن تند چیه با پیشوازی لججنی خوربان گشتیاری که زور دینا هولیر و تایبت بله ججنی لیک قربان لهمو لیک پیروز بیتن ایو دارین او ججن با خیر و خوش و گرهتو با همو لیک ایما لحفته رابردو لدیوانی پارزگا کوبنوی چفروان من انزام دا با آماده کاری با پیشوازی کردن لججنی قربانی پیروز با سر پرشتی برس پارزگار همو لاینه پیوندارکان آماده بون لو کوبنوه بتایبت برای برایتی گشتی گشت وزاری هولیر برای برایتی ویترنری هولیر هر وها لاینه تندرستی کان لاینه امنی کان آماده بون لاینه خزمت گزاری کان وکو سروکات شاروانی هولیر و برای برایتی خزمت گزاری و جنگ پارزی لو کوبنوه همو بابتکان باز کرد چونیتی آماده کاری یا خود سی بکره لو پیشوازی کردن لا همو جمعه گشتیاری که پیش بینی دکره رو لحولیر بکن لروجانی ججن که لما وی چند روشی رابردوش دستیم با حتن کردو لرگای بازگه کن اروها بشه چشن لرگای فروک خانه و دیم چند بریاری چیز لو کوبنوی درچو که اوی زور باز کرده و لهموی گرین تر بو بابتی قربانی کردن که پیش بینی دکره جمعه چیز زور هاولاتی هلسن با سربرینی آجل یا خود قربانی کردن اوی درسو که قربانی کردن لسر شقا مکان لشوینه گشتی کان لبردمی گوشت فروشه کان قدغه به هموشه و یک ریگه پی نادریت تنها دبه بسن سربرین خانه کان یعنی؟ بله سربر خانه آمده کاری تواوی کردو لو پیشوازی کردن لو جمار زوره هاولاتیان که هر دستن با قربانی کردن هر وها بشگ لغی خراوه کان و لچن کسایت یکو بشگ لکومپانی کانیش به هل دستن با سربرینی آجل با جمعه چی زور رنگ جمعه چی زور وقت تو باست کرد بگو کنه سربرین خانه کن سربرین خانه کن فریا کن اما لحولیر سربر خانه یکمان هی اکید همو آمده کاری کرد کاتی دوامیان زیاد کرد و لو چوار روزه لبیانی و تا ششی وار بله تا ششی وار دریجه دبیتن ستافکان جمعه زیاد کرد پزیشکانی ویترنری که لوینه بو پشکنینی آجل کان جمعه زیاد کرد بۆ ئەو پلانە دانرایەکەوە ئەو ژمارە زۆرەی کە ڕوو لە سەربڕخانە دەکەن بتواندرێتن کە کارەکەی هاوڵاتیان ئاسانکاریان لۆ بکرێت بن بە زووترین کات و تەواو بکرێت و گۆشتەکەیان ڕادەست بکرێت دێمۆ لای بەڕێستان بەڕێز جەهوەر عەلی قایمقامی قەزای ناوەندی دوهۆک لە دوهۆکیش بێگومان ژمارەی زۆر گەشتیار سەردان دەکەن و هەروەها دەوروبەری شیناچەی گەشتیاری زۆر و ژمارەیەکی زۆر گەشتیار سەردانی ئەوێ دەکەن لەوێ چ ئامادەکاریە کراوە بۆ ناوچە گەشتیاریەکان و هەروەها بۆ چاودێریکردنی بازاڕ و ئەو شوێنانەش کە ڕەنگە هاوڵاتیان هەوڵدەن دوور لە چاوی لیژنەکان قوربانی بکەن بەڵێ کاک کومار سوپاس بوو وێ دەرفەتێ ڕێز و سوپاس بوو برای بەڕێز بکاک نەبەست پیشکی ججنا قربان همی لایکی پیروز بید تیوید که این که ججنا خیر و خوشی و کامرانی و پیش وچون ملت ما بید تبایا ملت ما بید هلبت پیخمت وان روژت پیروز و مبارک سر آست پارزگه کمبینت برفره حاطین انجام دان سپرشتی ها جناب پارزگاری و حاضرمون و آماده بون همی روبرین دزگه اولیه و روبرین خزمت گذاری روبرین شولجه تایبت روبریا گشتیا گشت و گذار و روبریا فیترنری و باجروانی و باجروانی ها گشتی پیخمتی هنده که برهوی و حاضری رکوپیک بینکرن با هنده که خزمت حوالاتی ها پشوه که باشتر و رکتر بتکرن هر واها پروسا گشتیاری سروبری پروه بچی تو او گشتیاری زورین که قصد پاریزگاه دو که کرین خزمت باش ببینه پیشکش کرن و سروبر ججن قربان دارتنا پلانک امنی یا تکمه جلای روبرین پیوندی دار و دیسان دیفچونو اکید بجن بردوامی های بید سر یک کارا کرنا لجنه دیفچون
یت نه الان از دگاویال سر عرض میری داخل باجروانی و در وی سنورت باجروانی و چندین تورندی یت گریدای خیر قربانی سر جکرنا آجالا و او همی هاتی نبحس کرن بنمونه دیفچونا بازاری وان روجت عرفات وان هفت هشت روجت اکید بیجن یت عرفاتا دیفچونا که بردوام لجنه یت کارابون لجنه ترفبرین دیکا و هنده که کرستن درستو یت شایسته یت گنجای بین فروتن هر وحا دیفچونا پاک و پاک جیا جهن گشتی و جبه جکرنار ماین تن درست بو بیمه بستش هجده جه هاتی نگرتن دیسان سی و ایک جه هاتی نسزادان و هنده کرستن شایستش هاتی دست سر کرن سبارت پروسا گشتیاری روبریا گشتی یا گشت و گزار برهویین گلکت باش حاضری و برهوی هاتی نکرن تیم هاتی نچه کرن سر آستن قضا بنمونه سنتر قضا دوو که پنش تیمن پیشوازی ها گشتی ها را هاتی نچه کرن هر وان دو روژه نوک دیو پرژی پیشوازی زالگاه خطار گشتی ها را هاتی نکرن اوید که جماره که زور قصد پاریزگاه دوو که هاتی کرن پیشوازی همان هاتی کرن پاوه و چکلیت ها و بقلاوه و او تیم او پنش تیم در سردان وان گشتی ها را کن اوتیلا موتیلا بودانا شیرتا بودانا رینمایی ها بو هنده که جینگه به تپاراستن خودیر بخن الجهن که مترسیدار ملوانی الجهن مترسیدار همی اف رینمایی و شیرتا دل وان گشتی ها را اتکرن بو هنده که بشن بین ودانا که اکو بجن سروبر بتکرن دیسان سرده که دانا زانیاری ها الگل یدو که هاتی دانان بو هنده بله برای زهور علی بله بله کند گرفتی کند جار درسته بله پارسگاه کنه اویش بشه که دخصنی رستورانت کنه که هندی کن کار نکن یا اوتا هندی کن او حالا دا خوزنه و نرخی شتکانی انگران کن چه اما دا کاریک تن کرده بایی بتوان رگر بن لن فرسه وار و ها بتوان خزمت گزاری باشتر پیشکشی گشتی آرام بکرید بله لجنه بردوام دیدیف چون وان بابت کن مل سنتر دو که 65 خارنگاه و اوه هنه پتری 40 و خارنگاه هنه 55 اکید بیجن کافتریا هنه دیسان 75 اوتیل و موتیل هنه ناف سنتر قضا دو که دا تیمن ساخلمی ده ایش گربن ده خفارت کن و دیفچونا تیمن دیفچونا چافدری یا بازرگانی دیسان اوج دیفچونا وان بابتا کن زیده باری لجنت میت قایم قایمیه که دیفچونا هر حالت تکی کن و هنده که باشترین شواز خدمت پروسا گشتیاری بتکرن و از حس کم بیجم ادوان ده روزا دا پیجمینی تکرن که پتر ال 6000 کسا قصد پارزگاه دو که بکن و هر وی گاوه همی اوتیل و موتیل پارزگاه تجیب اینه و بوی ما بستش مگودی که تیم هاتین پیکینان بو دیفچون آوان حلطا و هر گلو گازندک گشتی ها را حوید سبارت او خزمت گزاری تینه پیشکش کرن دی دیفچون که باش سره تکرن لای که دیگ و ما بحث کرد مگودی پلان که امنیج لای رو برین هاتین دارتن بو پاراستان سر و سامان افلاتیان و پیشکش کرنا آسانکاری و نهلان قلبالغی الجهن اکمل دمین چون سر زیارت گرستان و دیسان جهن گشتیاری بو هنده که هیچ قلبالغی نبید دیسان لجنت ما یت زیدگاوی ها دی پتر کارا بنو دی دیفچونا بردوام روژن ججنه و روژن بین ودانه دی تکرن سر وی بابتی سر زیدگاوی نه نکرن سر عردگیری و سر عردی گشتی چل سنور باجروانی ها بید چل در ویس بله ببرو را تکرم دواتر دیمالای برستان برس نبز عبدالحمید لیجنکانی ایو آمدکاری تاوتان کردو با چاو دیری کردنی بازار با او چوار روشه و هر وحا لیجن امنیه کن لیجنی تندرستی چه آمدکاری که زیادتر تان کردو سبارد با پرسا چی تان کردو با اوی هنه شد رنگ لماوی را بردو دا که دبید با بونکن حوالاتیان زور ترسیان ل تقام نیویاری آگرین و امشتانه هی چی تان کردو با اوی اوانش قدا خب کن؟ اما لا قائم قامیتی هولیر لجنه چه بالا من هی نوینری همو لعنه کن لو لجنه اندامن
بە بەردەوامی لە ڕۆژانی ئاسایش نەک لە کاتی بۆنەکان دەرچوون و سەردانەکانی خۆیان دەکەن لە بۆ شوێنە گشتەکان لۆ بازارەکان. بەڵام ئەکید ئەو گەرم و گوڕیی کە لە بازارەکان دەبی لە کاتی بۆنەکان وا پێویست دەکاتن کە لژنەکان زیاتر دەرچن. سەردانەکان زیاتر بکەن بە تایبەت لۆ کۆگاکان، کۆگاکان جێگایەکی گرنگە لۆ پشکنین. نەک مارکێت و بازارەکان بەڵام سەرچاوی ئەو خۆراک و ئەو کالاوشتومەکەی کە دێتە ناو بازارەکان لە کۆگاکان دێتن. ئمە هەردوونێ پشکنینمانە بوو لە کۆگاکان چەند کۆگایەک چەند شتێکی نەشیا و ناتەن دروست دەستی بەسەر داگیرا وەکو سەر و پێ و شتیەوەیەکی غازی هەبوو قەدەغە کراوە بێ دەستی بە سەراگیرابی. ئەمە هەموو خۆراکە کە قەدەغە کرابیتن بە بڕیاری وەزارەتی کوشتکاڵ یان بە بڕیاری وەزارەتی تەندروستی قەدەغە دەکرێتن. هەر کاڵایەک هەر خۆراکە قەدەغە کرابیتن ئێمە بە هەماهەنگ لەگەڵ ئەو لایەنانە یاخود لەگەڵ هەردوو وەزارەتی کوشتکاڵ و تەندروستی هەماهەنگ دەبین لۆ دەست بە سەرداگرتنی لۆ لەناوبردنی لۆ ڕێگە پێنەدانی. بەڵام بازگەکانیش هەماهەنجێش تەواومان لەگەڵ ئاسایشی بازگەکان هەیە. هەروەها ئاسایشی هەولێر بەشی ئابووری ئەوانیش لەگەڵ ئێمە لە ڕووی دەرمانەوە بابەتی دەرمان بابەتی خۆراک ئێمە پێش دوو ڕۆژیش بڕێکی زۆر دەرمانی قاجاق دەستی بەسەر داگیرا بە هەماهەنگ لەگەڵ ئاسایشی هەولێر. کریزی گۆڕانکاری لە نرخ ڕووی نەدا بڵم چند ڕۆژی پێش نرخ ئەمە بە دڵنیاییەوە ئەو قسە دەکەین. نرخ ڕاستە لە ماوەی دو سێ مانگی ڕابرد و بەرزبوونەوەی کە شتێکی جیهانی بوو تەنها پەیوەندی بە هەولێر یاخود بە کوردستان نەبوو. بەڵام سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بڕیاری لێبەخشینی بازرگان و کۆمپانیەکانی کرد ئەوانەی کە خۆراک هاوردە دەکەن لێبەخشینیان لۆ دەرچوو کاریگەریەکی باشی هەبوو لەسەر نرخ. ئەوە وای کرد کەوا نرخ جێگیر بیتن. ئەو ترسەی کە هەمان بوو کەوا نرخ بە ڕێژەیەکی زۆر بەرز بیتەوە ئەوە ڕووی نەدا. بگرە ئێمە لە هەفتەی لەو هەفتەی ڕابردوو کە متابعی بازارمان کردیە خۆمان لەناو بازارەکان بووینە زۆربەی زۆری خۆراک نرخەکەی دابەزیوە بە بەراورد لەگەڵ پێش دە ڕۆژ پێش بیست ڕۆژ لە دابەزیندایە. کۆگاکان پڕە لە خۆراک، ئاسانکاری تەواو لە هەموو کۆمپانیەکان دەکرێت. لە هەولێر بارەگا و ئۆفیسی کۆمپانیا گەورەکان کۆگاکانیان لێرەیە کە سەرچاوەنە لۆ ناردنی خۆراک لۆ هەموو کوردستان و لۆ شارەکانی تری عێراقیش. ئێستا ئەمە سەردانی ئەو کۆمپانیانەمان کردووە هەر هەمووی پڕە لە خۆراک و هیچ کێشەیەک نییە. ئەو جم و زۆڵە بازرگانی کە هەیە لە ڕێگای دەروازەکان بە تایبەت ئێمە دەروازەی حاجۆمەران کە سەر بە پارێزگای هەولێرە هیچ کێشێک نییە. ئاسانکاری تەواویش دەکرێتن لۆ هەموو کۆمپانیا و هەموو ئەو کەس و ئەو کەسانەی کەوا خۆراک دێنن. لێ لەگەڵ ئەوەشدا متابەعەتی بەردەوام دەکرێتن. تەنها نرخ نییە. نرخ ڕاستە گرنگە لەبەر هاوڵاتی لەبەر بەرژەوەندی هاوڵاتی بەڵام کوالێتی ئەو خۆراکەش گرنگترە. لژنەکانی تەندروستی بەدەیان لژنە ڕۆژانە لەناو هەولێر سەردانی شوێنەکان دەکەن. لژنەکانی ڤێتەرنەری چاودێری بازرگانی هەر هەموو ئەو لژنانە لە گەڕەکەکان لە شوێنە گشتەکان لە ناو بازارەکان و مارکێتەکان بوونیان هەیە. لە ماوەی ڕابردوش ئەمە زۆر جار ڕامان گەیاند کە ئەوەی هەوڵ بداتن لە بۆنەکاندا یاخود ئەوە بقۆزیتەوە قۆرخکاری بکەن نرخ بەرزکات و ئەمە ڕێگەی پێنادەین ئیزراەتی لەگەڵ دەکەین. ئەوەی هەوڵ بدە کالایەک خۆراکەکی ماوە بەسەرچوی هەیە لە کاتی بۆنەکان بین تە بازارەکان ئەمە ڕێگەی پێنادەین. لە ئەوە دێتن کەواری ژنەکان بوونیان هەبی لە شوێنەکان هەروەها هەماهەنگی لە نێوانیان هەبی لە نێوان دەستگا ئەمنیەکان و ئەو لژنانە هەروەها هاوکاری هاوڵاتیانی شەوی. ئمە دوێنەکە دەستمان بەسەر ئەو بڕی کە چار تۆن سەروپێی ناتەندروست دەبوو دەستمان بەسەری داگر ئەوە بە پێی زانیاریەکێمە زانیاریەکمان بوات بەڵام متابعەمان کرد زانیاریەکە وا دەرچوو زۆر زاریشە بووە کەوا هاوڵاتی خۆی هاتیە سەردانی ئێمەی کردە بە بەڵگەوە شتەکانی بە ئێمە نیشاندایە. بەڵام ئێمە بە زووترین کات لژنەکانمان کۆ کردەوە دەینێرین بۆ شوێنانە لەوەی زراعات بڵێ. پێم خۆشە دایمە کاتی میوانێک مەبێ ئەوەی قسەی خەڵکە داواکاری خەڵکە گلەی خەڵکە ئاراستەی میوانەکەی بکەم. بینیم چەند هاوڵاتی گلەی ئەوانە کردیانوت لەبەران لەسەر بڕینخانەکان بۆ خۆسەربڕینی ئاژەڵ ئەو بڕەپاری لێمان وەرەگیرێت زۆرە. چەندیان لێ وەرەگیرێ؟ ئایا پاریان لێ وەرەگیرێت؟ ئەکید پاریان لێ وەردەگیرێ لەبەر ئەوەی ئەو کەسانی لەوێش کار دەکەن. بەڵام بە دڵنیاییەوە دەڵێین کەوا کەمترە ئەوەی لە ماڵەکان یاخود لە شوێنی تر لێیان وەردەگیرێتن. بۆ ئاژەڵی بچووک
بپیوز نکیتی لبیست هزار تا کوستی هزار دیناریان لورده جیره آجالی گورش لشست هزار تا کوشته هزار دیناریان لورده جیره با پاکو خاونی بویان پرچه پرچه دکریتن همو پاش ماوکا لوی لیان ورده جیرهتن لوی معالزه دکریتن با دلنیایی و آجالی گوره لما لکان که قدغه کراشه بریاری قدغه کنیه بلا مگر سر ببردریتن نرخه که زور لوزیاتر دبیتن احتمال حتی 150 هزار دیناریش بچیتن و زنیاری مانه بلام آسان کاری تاولو او کسان کرده هر وها او گوشتی که لسر برخانه که دیتوا بردستی هاولاتیان گوشتی چی تندرسته دو پشکنین لبو آجلا دکره پشکنین اک پیشی اوی که سر ببره پشکنین چی لو گوشتی که دکره تن دوی سر برینی که هیچ چیشه چی نبو انزا دگریتوا کسی که روزانش اویا لو اما هر دم داواد که این کوه حاولاتیان او گوشتی که لسر شقام کن آجلا کن سر دبری لبر دمی گوش فروش کن به هیچ شیوه یک نیکرن لبر اوی بدل نیایی و او آجلا چیشه چی تندرستی ها بوا گوشت که چیشه چی هیا ضرر بز تندرستی او کسانه دگینی که گوشت که دخون هر وها اما باسی اوش بکم پلانی چی باش دندراوا للاین شهروانی و کوه لروجانی ججن بردوام بیتن بطایبا دیما یک دو سال لما پیش اندیک دیارده زور ناشهرستانی و ناشرین ما بیت که ایش فریدانی پاشماوی و آجالانه بو که لگورپانکان فرینده دا هیوادارین او دوباره نبیته و اولادیان پابند بن حملو پاراستینی تندرستی خویان پاراستینی جنگی شهر بلام لگل اوش دا تی مکانی شهروانی لآمدکاری دانه لو همو او بابتانه و به همه هنگ لگل پولیسی قایم قامیت پولیسی شهروانی که لقایم قامیت لو ورگرتنی اجراعات برانبر او کسانی که سر پیچی دکن اما حالت اول سالانی را بردو لسر شقامی شیزمتری آجالیان سر بغیبا لان به هیچ شیوه یک رای گناده اگم از سیمه اکی جوانی هم سیمه اکی جوانی نیو ضررشی زیادره لسو دکن زیانه تندرسته که زور زیادره برز جهور علی دهوگی که کلو پارزگانی که هاو سنوره لگل ترکیه و وینه یکم بینی که باز دو دکر جماره که اجگر زور حالاتی سرقالی ورگرتنی ویزای ترکیه و سردانی ترکیه بکن چه اما دکاری کرا و با اوی آسانکاری زیادتر با حالاتی هم بکرد با تو چو کردن لو دروازه سنوریانه بله بله که کمار پیش بیم او برسوابه پسیاری بدم حس کم بحثی سرجه کردن آجالا بکم هر چهار روز ججنه کو پلان هاتیا دانان بوهنده کو همی گوشتارگه سربرخانه دید وکریبن هشت سفیده بو ششی واری گل هبونا تیمن فیترنریه سربرخانه دو که اول بسر اول دلبه تیمن بجروانی هات نه راست باردن بوهنده کو هم پاکو خاوینی راکرنا وان بر مایکا حتی نفس نور واجوانی اجدا افتیمه دی دست بکار بن بو هنده کو جینگه و تا پاراستن و هیلکا گرم یا ریوبریا فیترنیریه کو 429 429 29 20 اول دید خزمت ها حوالاتی ها دا بید بو هر پسیاره که هر بیرو بوچونه که دیسان و کشتنا آجالال در درگه مالات کلانا دا یا بیجین بازار زوزان یا بازار بروش که نزیکی جهن آکنجیبونه همون شکلی که قدغه ها لما هیوید کن که خلک ما خوشتوی پیگیر بیت بارن ما چون که امید قناقه که دا پتای کلی رای های تای آخین بربونی هاشتی ها و هندی های که هم بشین حوالاتین خوب بپارزین سوارت چون خلکی بو ترکیه و هلبت آسانکاری هات نکرم بلام چون که رجکه تو وقتی که برتسک دا یا زور بیا رنگ هندک آسانک بو خلکی چه بوینه و بردوام هر دو خالین سنورین ابراهیم خلیل و سرزیری اکید ویژن آسانکاری پیشکش کرینه بلام ایک جار اکید ویژن لوده که زور سر هبوید وان روژا دا لما رنگ دک نراحتی چه بو بیت اجلای حوالاتیان با بله فرز جهور علی قایم قضای ناوندی دهوک سپاس لگل منده بود برز نبزم رو باری اوی فرازی سی جاره که ترشکا تر
بۆ بەقسە و باستە ناو خەڵکاڵێن بۆ نە زوو ئەشێ بۆ نە لە کاتێکی هەستیارە ئەشێ و بەیانی جەژن و پێویستێکی زۆریان بە ئەو هەیە کەی چاکە بێت چارە سەر چییە؟ بەڵێ بەداخەوە بنۆ کاژمێر نونی بەیانی بڕی ئیفرازی سێکە ئاو لە ئیفرازەوە دێنی لۆ هەولێر شکا بۆ کاری شکانەکە چی بوو؟ بۆ کاری شکانەکە ئێوە چەندەمین جارە ئەوە دووبارە دەبێتەوە ئەوانەی بابلێن ئەندازیارەکان و لایەنە هونەریەکان ئەوان باشتر دەزانن لەبەرەوەش داوا کراوە کەوا بگۆڕدرێتن بە درێژایی 11 کیلۆمەتر لە وێستگەی کە لەوێ هەیە تاکو دەگاتە ناو شاری هەولێر بڵێن کۆم بۆ بەرگە ناگرێت بەڵێ ئەوە کێشەیەکی ئەکی احتمالە لە کاتی جێبەجێکردنی ئەو پرۆژەیە کە وا نزیکەی 20 ساڵ دەبیتن بەڵام خۆشبەختانە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانیش ڕەزامەندی داوە لەو چاکردنەوە یاخود گۆڕینی ئەو مەسافەی کە باسم کرد ڕۆ شوێنەکان ما ڕۆ شوێنە داراییەکان و کارژێڕیەکان لە ئایندەی نزیکدا ئەو مەسافە دەگۆڕدرێ هەر هەمووی بۆڕیەکە بە شێوەیەکی تر دادەندرێتەوە یاخود ئەوەی ئێستا کە ئاسن نیە بەڵام دەکرێتە ئاسن ئەوەی ئێستا شێوە شکاوە ئێستا بەڵام لە بەیانیەوە هەموو تیمەکان بەڕێوەری ئاو ئاوڕۆی هەولێر بەڕێوەری گشتی ئاو ئاوەڕۆی کوردستان هەموو لەوێنە بەڕێز پارێزگار سەرپەرشتێکی تەواوی تیمەکان دەکاتن ئەگەدارین کەوا کارەکان زۆر بە پەلە دەکرێتن بەیانی بۆڕیەکە چاک دەبیتەوە داوا لە هاوڵاتیان دەکەین تاکو بەیانی بتوانن دەست بە ئاو بگرن بەڵام ئەوەی ئێمە دامان ناوە یاخود پێش بێمە ناو ستۆدیۆش قسەم لەگەڵ بەڕێوەری گشتی ئاو ئاوڕۆ کرد کە بەیانی پێشنۆڕۆ شەڵە چا دەبیتەوە بۆ ڕێک دەتوانین بڵین سبێنێ لە دوای نیوەڕۆ ئەو گەشتەوە دەست هاوڵاتیان؟ حەکیت هەموو جارکە ئەو بۆ ڕێ دەشێتن گرفتی تر نایەتن بەڵام تۆڕەکە کە ئاوەکەی لێبەتاڵ دەبیتەوە چەند کاژمێرێکی دەوێتن خۆشت دەزانی ئەمە لە وەرزێش هاوینین کە خەڵک ئاو سرف دەکاتن زیاتر ئاوی پێویستە و جەژنی شەبەیانی خەڵک هەمووی لە ماڵە کاتەکەی هەندێک حەساسە بەڵام ئەمە لەگەڵ ئەوەشدا ئەو گەڕەکانەی ئەو شوێنانەی کە ئاویان نەبیتن ئەکیل لە ڕێگای تیمەکانی شارەوانی لەگەڵ ڕێگای تیمەکانی کە پێکێنراوە ئەو لژنانەی پێکەندراوە ئاویان لۆ دەگەیندرێتن زیاتر لە پێویستی بێ دەتوانێت داوای کات و ژمارەکانمان بڵاو کردیتەوە ئێمە پێشووتریش دەتوان داوا دەکەن ڕۆژانەش ئەو پرۆسەیە هەبووە هەروەها ئەو ناوچانی یاخود ئەو گەڕەکانەی کەوا لەسەر ئەو بۆڕیێنە لەسەر ئەو بۆڕی ئیفراسێنە زیاتر لە 250 بیریش تەغزیەی دەکاتن ئەویش ئێستا هەر هەمووی لە کاردایە بە بێچێشە زۆربەی زۆریان کارەبای بەردەوامیان لۆ دابین کرایە متابعە دەکرێن لێ ئەگەر هاوڵاتی تۆزێک هاوکار بن ئەمە بەیانی بۆ ڕێکە کە چاک بیتەوە ئەو چێشەیەش نامینی بەڵێ بەڕێز نەبەس عەبدولحەمید قایمقامی قەزای ناوەندی هەولێر سوپاس بامە دەمونتان.